ڕووداوەکانی هاتوچۆ جەنگێکی نەبڕاوی بەردەوامی سەر شەقامەکانن، چەندین هۆکار هەیە بۆی ئەو جەنگە ڕووبدات و بەردەوام بێت. بەشێکی زۆری ئەو ڕووداوانەش لە ئەنجامی پابەند نەبوونی بەشێک لە شۆفێران بە ڕێنمایی یاساکانی هاتوچۆ و کەمتەرخەمی شۆفێران ڕوودەدات. چونکە ڕێنمایی یاساکانی هاتوچۆ ژیانی مرۆڤایەتی لە مەترسییەکانی بواری هاتوچۆ دەپارێزێت. بەرنامەی ترافیک ئەمجارە باس لە هۆکاری پابەند نەبوونی بەشێک لە شۆفێران و تێنەگەیشتن لە وەرگرتنی مۆڵەتی شۆفێری دەکات. لەم بەرنامە هۆکارەکان باس دەکەین و دەپرسین بۆچی بەشێک لە شۆفێران دوای وەرگرتنی مۆڵەتی شۆفێری پابەندی ئەو ڕێنمایانە نابن کە لە پرۆسەی فێرکاری و تاقیکردنەوەکان فێر دەبن؟ چونکە کاتێک کەسێک دەبێتە خاوەنی مۆڵەتی شۆفێری ئەوە دەردەخات کە تۆ ڕێگەپێدراوی شۆفێری بکەیت بەپێی ئەو بنەمایەی کە بۆ شۆفێریکردن دانراوە و بەدەر لەو بنەما و ڕێنمایانە پێچەوانەی یاسا هەژمار دەکرێت. یەکێک لەو ڕووداوانەش کە لە ئەنجامی ئەو هۆکارانە ڕوودەدات، ترافیک نیشانی دەدات. ئەو ڕووداوە لە بەیانییەک لە ڕێگای هەولێر-کەرکوک ڕوودەدات و کارەساتێک دەخوڵقێنێت. شۆفێرێکی ئافرەت تووشی ڕووداوێک دەبێت. لەو ڕووداوە زیان بە دەوروبەری خۆی دەگەیەنێت و قوربانی گەورەی لێدەکەوێتەوە. یەکێک لە قوربانییەکان پارێزەرە و تاقانەی دایک و باوکێکی بەساڵاچووە گیان لەدەست دەدات. ترافیک بۆ یەکەمجارە بەشێکی نەبینراوی گرتەی ڤیدیۆی ئەو ڕووداوە بڵاو دەکاتەوە. سەبارەت بەو ڕووداوە قوربانییەکان ترافیک بەدۆداچوون بۆ یەکێک لەو خێزانانە دەکات کە تاقانەکەیان بوو بە قوربانی ئەو ڕووداوە. ئەو ڕووداوە خەونی خێزانێکی لەناوبرد و دوو منداڵی لە سۆزی باوک بێناز کرد. تەبعەن ئەو سەیارەی زۆر بە سەریع هاتیە کە هاتیە لەو دیوەش نەبوو هات پەڕی تۆ ئەو بەری لۆ ئەو دیوی چوە لە کوڕەکەمی دایە و دەبی مروریش ئەوە چی بکات مەسەلەن پێداچوونەوە چی بکە بە قانونەکانی بەڕاستی قانونەکانی مرور هەمواری دەوێت لەبەرەوەی هەر کەس بڕوە بە کەیفی خۆی و سزایەکی کمی بدەن کابرەش هەر وە دەکەن لازمە ئەوە سزایەکی توند بدرێ لۆ ئەوی ببیتە پەند هەتا ئەوەکان هیچ کەس نییە لە وچی وام بکەن ناوی لێ دێنن قەزا و قەدەر کا کەی قەزا و قەدەر ئەوە قەزا و قەدەر وان نییە لازمە ئەوە مرور هەمواری قانونەکان بکاتەوە زیندانیان بکە بە 20 ساڵ بەڵام چۆن یعنی بە تەنیا ئەوانە بژین. سەعات یەک کە تەلەفۆنیان لۆ من کرد وتیان ئەوە حادیسە چی ڕووداوی ڕوودایە لۆ کوڕەکەت ناوی ئاریە گوتم ئا بەڵا پێشم گوت ماوە گوتی دوعای خێری لۆم کە ئەمە چی چون ئەمە هەموومان چون لەوێ نمابوو تەبعەن ئەو لای هیچی نما لایەکشی ئەو سەری هەموو ڕۆیشت بوو لەوێ لۆ خۆم یعنی کە تەمەشام کرد ئەم خۆم نەهینا زۆر لەبەرەوەی منداڵەکان چکە دوو منداڵی هەیە دوو منداڵی گچکەی هەیە تاقانەشە بەڕاستی یعنی زۆر ئەوەم نەکرد گوتم بە ئەوان ئەوە نەبوو ئیدی لەوێ چوم هینامانەوە ساقی ئەوەی کە سەرکەشەکەی کرد یانی ئەوە سایەقت بۆ ژنە ژنێک بە تەمان ئەو سارێک کە هاتیە بەخۆی لازمە شێست بڕوە ئەو 120 دەڕۆیشت هەر فڕیە یانی فڕیە چووتە ئەو دیوی لە پردەکەی هاتە خوارێ فڕیە چووتە ئەو بەری لەو بەری چوە لە دوو سارەی دایە سارەکەی کەشی هەر تێکدا ئەویش هەر سقەت کردینە بێ لە ئی ئی کوڕەکەم لەوی دایە ئەوجا لە کوڕەکەمی دایە ئەویش شەر کەل و کورۆ بوون یەک دووچیان پێ و مێ و ئەو شتانیان شکان بەس الحمدلله باشە یعنی ئەوان ئەوە نەبوون بەس کوڕەکەی من. ئەمری خوای کرد کوشتی نا یانە کوشتی. هۆکاری ئەو ڕووداوانە ئەوەیە قانونی مروری لازمە هەما هەموار کرێتەوە سزایەکانیان تون کەن لۆ ئەوەی بتان یعنی سەیتەر بن لەسەر ئەو سایەقانە بترسن سایەقان بترسێن نەوەک ئەو سەرکەشی بکەن ئەوها بە توندی باش و کابرا هیچ هیچ لە گۆڕێ نەبی بڵێن ناوی لێ دێن قەزا قەدەر و خلاص کاکە دەبێ عقوبە چوە بدرێت کە کابرا بگەڕێتەوە خۆ ناکرێ ئەو ئەم عالەمە شار بووتە جەپا بەڕاستی کە دەچێت دەرێ دەبی برێ خوا ئافیز دەمارێ ناتە نازانین دەیەوە یان ئەوە لازمان قانونەکان هەموار کرێتەوە پێدا بچینەوە چی بکەن بزان ئەوە ئەو قانونانە نا چی بەسی 70هزار غرامەیە و نازام چی ئەو شتانە نا بابە نا ئێستا وەی مە ناوی لێ دێنن قەزا قەرە سبە و دووز بی شتەکی بەسیتی دایانە پاری کابرا چ جێ لیە جارێک هیچ کەژۆ دەکە هیچ تێژۆ دەکە کەوات ئەو ئەو شتە ئەو جێرە شوێنە لەو شاری هەیە. دەچینە بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر، لێرە گوتەبێژی هاتوچۆی هەولێر باس لە هۆکار و چۆنێتی ڕوودانی ئەو ڕووداوە سەختە دەکات. مەفهومی مۆڵەتە کە بێینە سەر مۆڵەت، مۆڵەتی شوفێری واتە ڕێگا پێدانێکی یاسایی لە بۆ لێخوڕین، ئەگەرنا ئەو مۆڵەتە کە بەدەست هێنا ئەوە فێرە لێخوڕینت ناکاتن. تەنها ڕێگا پێدانێکی یاساییە کاتێک کە لێپێچینەوەت لەگەڵ دەکرێتن بۆ ئەوەی بزانن تۆ ڕێگا پێدراوی لە ڕووی یاسایی یان نا ئەوە نیشان دەی تەنها بەڵگەیەکە لە بۆ ڕێگا پێدانی یاسایی ئەگەر نا وەکو مەفهومی شوفێری دەبی شوفێری کارێکە کە مرۆڤ دەیکاتن کە کارێکی زۆر زۆر معقدە گواستنەوەیە یاخود جوڵەیە لە خاڵێکەوە لە بۆ خاڵێکی تر بە شێوەیەکی سەلامەتانە سەلامەتێکە هەم لە بۆ خۆت هەم لە بۆ بەرامبەرەکانت و ئەوەش پابەندە بە کۆمەڵێک یاسا و ڕێساوە. شوفێری واتا پابەندبوون بە بنەماکانی هاتوچۆ و پێشینەکانی هاتوچۆش و هەر کاتێکیش لە یەکێک لەو دوانە لاتدا ئەگەری تووشبوون بە ڕووداوەکان هەیە چونکە پێشینەکان بۆ دیاری دەکاتن کەی لە بۆت هەیە بڕۆی و کەی لەسەرتە بوەستی و کاتێک کە باسی بنەماکانی هاتوچۆی سەلامەتیش دەکەین ئەوە فێرت دەکاتن تۆ بە چ شێوەیەک هەڵسوکەوت کەی بۆ ئەوەی هەم زیان بە خۆت نەگەینی هەم بە بەرامبەرەکەشت. کە باسی ڕووداوەکانی هاتوچۆ دەکەین ئەو هۆکارەی کە لە ئەمریکاش دەبێتە هۆکار بۆ کەوتنەوە ڕووداوێک هەمان ئەو هۆکارەیە کە لە هەرێمی کوردستانیش دەبێت واتە پابەند نەبوون یاخود تێنەگەیشتن لە یاسا و ڕێساکان کە چۆن پێویستە جێبەجێ بکرێن یاخود بڕیاردانی هەڵە هەمووی هۆکاری ئەوەیە گەر نا شتێک نییە بڵێ بەردێک نییە لە ئاسمانەوە بێتە خوار یان قەزا و قەدەر بێ یان شتێکی ئیلاهی بێ دەبێ ئیلا تووشی ڕووداوی هاتوچۆ بی ئەگەر نا هەموو ڕووداوێک دەبێ ئەمە بزانین لە دەرەنجامی هەڵەیەک یاخود سەرپێچیەکی یاسا و ڕێساکانە هەر کاتێک تۆ هەڵەت کرد دەبێ ئەوەش بزانی لە دەرەنجامی ئەو هەڵەیە ئەگەر هەیە چی ڕووبداتن ئەگەر بێت و ناوەندەکە گونجاو بوو بێگومان ئەگەر دەبێت لە بۆ کەوتنەوەی ڕووداوێکی هاتوچۆ ئەگەر بێت و زۆر زۆر گونجاو بوو ئەگەر دەبێت لە بۆ کەوتنەوەی کارەسات لە بۆ نمونە ئێستا ئەم ئەو ڕووداوەی کە لای مزگەوتی ڕەشاد مفتی کەوتەوە لەسەر ئۆڤەرپاسێک بوو شوفێرێک هەڵەیەکی کرد هەڵەکەی چی بوو کاتێک کە گەیشتە سەر ئۆڤەرپاس وا تێگەیشت کە زۆربەی هەر زۆری شوفێرانیشمان بەداخەوە وا تێدەگەن وا تێدەگەن کە گەیشتە سەر ئۆڤەرپاسێک یان چوون ناو ئەندەرپاسێک ئیتر داخلی ڕێگای خێرا دەبن لە کاتێکدا ئەوە وانە ئۆڤەرپاس و ئەندەرپاس بەشێکن لەو ڕێگایە کە متواصلە جا چ ڕێگایەکی تیشکی بێت چ ڕێگایەکی بازنەی بێ ئەوانی هەولێر خێرایی دیاریکراو لە شەقامەکە چەندە لە ناو ئۆڤەر پاسەکە یاخود لەسەر ئەندەر پاسەکەش هەمان خێراییە نابێت لەوە ڕەت بێتن تۆ دەتەوێت لەو حاڵەتە چی بکەی یعنی چ کاتێک گل بدەیتەوە لە بۆ ئەوەی وەدەستی بین لە بۆی زووتر بگەی خۆی ماوەکە کە دەیبڕی ئەگەر بێت و بە 6 کیلۆمەترێک بۆ دیاری کراوە لە کاتژمێرێک لەوانەیە تۆ بە دوسێ چرکە بیبڕی دەتەوێت چەند گل بدەیەوە ئایا ئەو کاتە ئەو چرکەیە ئەوەندە زەرورە بۆ ئەوی ژیانی خۆت بخەیە مەترسی؟ وەزارەتی ناوخۆ لە ڕێگەی بەڕێوەبەرایەتییەکانی هاتوچۆ چەندین هەنگاوی ناوە بۆ ئەوەی شۆفێری لێهاتوو بخەنە سەر شەقام و هاوکات بە زانستی نوێ و سەردەمیانە و ڕێنمایەکان ئاشنا بن و فێر بکرێن تا تووشی ڕووداو نەبن و کەس نەبێت بە قوربانی ئەو هەڵە و کەمتەرخەمیانەی کە ژیانی مرۆڤایەتی خستۆتە بەر مەترسی بەهۆی زۆری ڕێژەی قوربانیەکان لەسەر ئاستی جیهان. بەداخەوە ئەو ڕووداوە کە کەوتەوە ئۆتۆمبێلێکی بەرز، دەبێ ئەوە بزانین دایمەن ئۆتۆمبێلی بەرز بە گشتی هەموو جۆرەکانی لە کاتێک کە خێراییان زۆر بێتن ئەگەری کۆنترۆڵ لەدەستدانیان زۆر زۆر زیاترە وەک لە ئۆتۆمبیلی بچووک و ساڵۆن بەپێ ئەوەی کە بەرزیەکەیان زۆرە کاریگەری و لەنگەر تێکچوونیان زۆر بە ئاسانتر لەسەر دروست دەبێتن. ئەو شوفێرە لەسەر overpass ی لای کۆمپانیای جیهان کە هاوتە خوارێ خێرایەکەی ئەوەی کە لە ڤیدیۆکان دەردەکەوێتن لەوانەیە لە سەروی 120 کیلومتر لە کاتژمێرێک بێت کە دێتە خوارێ خێرایەکەی یەکجار زۆرە ئەوەی لە کامیرەکانی چاودێری بۆمان دەرکەوت وا دیارە بەر لەوەی بگاتە نزیک ڕەشاد موفتی کۆنترۆڵ دەستداتن بەهۆی خێراییە زۆرەکەی کە هەیبووە لە کاتی هاتنە خوارێ بۆیە دیارە دەیەوێتن ئۆتۆمبیلەکەی کۆنترۆڵ بکاتن خێرایەکەی کەم بکاتەوە بەڵام ئەو هەوڵە لە بۆ خێرایی کەمکردنەوە چی دەکاتن وا دەکا ئۆتۆمبیلەکە بسوڕێتن کە دەسوڕێ بەداخەوە بەسەر شۆستە دەکەوێت و دەچێتە دیوەکەی تری شەقام و خۆی کێشا بە دوو ئۆتۆمبیلی تایبەت کە لە side ی خۆیان دەڕۆشتن و هیچ کێشیان نەبوو بەداخەوە لە دەرەنجامی ئەو ڕووداوە یەکێک لە شوفێری ئۆتۆمبیلەکان کە خۆی پیاکێشرا ئەویان گیانی لەدەستدا و ئەوی تریشیان بە سەختی بریندار بوو و شوفێری ئۆتۆمبیلە بەرزەکەش خودی خۆی ئەویش بە سەختی بریندار بوو. هەوڵدراوە لە ڕێگەی شۆفێری لێهاتوو و کارامە بخرێتە سەر شەقام، لە ڕێگەی سیستمی ترایۆ و تاقیکردنەوەکان و هەندێک جاریش ڕاهێنان لە نووسینگەکان. دەچینە بەشی دەرهێنانی مۆڵەت لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر. لێرە سیستمێکی پێشکەوتوو دامەزراوە کە بە چەندین تاقیکردنەوەی تیۆری و کرداری تێدەپەڕێت. ئەو تاقیکردنەوانەوە دەردەخەن کە فێرخواز گونجاوە و ئامادەیە بچێتە سەر شەقام یان ماویەتی. لێرە ئەفسەری بەرپرس لە تاقیکردنەوەی ئیشارەت و میکانیک باس لە گرنگی مۆڵەت و تاقیکردنەوەکان دەکات. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر بەشی مۆڵەت، ڕۆژانە زیاتر لە 250 هاوڵاتی فێرخواز سەردانی بەڕێوەبەرایەتیەکەمان دەکاتن بۆ ئەنجامدانی تاقیکردنەوەی شوفێری. دوو جۆر تاقیکردنەوەمان هەیە خوێندەوار و نەخوێندەوار. فێرخازی خوێندەوار پێویستە لێرانە لەسەر ئەم سیستەمە نوێیە کە سیستەمێکی professional ی سەردەمیانەیە تاقیکردنەوەکەی ئەنجام بدات کە ژمارەی پرسیارەکان 415 پرسیارە لە ڕۆژی تاقیکردنەوە 20 پرسیاری بۆ دێتەوە لەو 20 پرسیارە پێویستە 180 دەربچێتن 75% بە کەوتوو هەژمار دەکرێتن. ئەمە جۆرەکەی ترمان هەیە نەخوێندەوارە کە ئەویش پێنج ڕۆژ سەردانی نووسینگەکان دەکاتن پێنج ڕۆژ پێنج محازەرات وەردەگری و هەر ڕۆژانە یەک کاتژمێر دواتر تاقیکردنەوەیەکی تیۆری دێتن لێرانە بە شێوەکی زارەکی ئەنجام دەداتن. پێویستە لێرانە فێرخواز ئیسفادە یاخود ئیسفادە لەو پسیار و لەو هێما و میکانیکە بکاتن لە شەقام بەکاری بێنێتن بۆ ئەوەی کەمترین ڕووداوی هاتوچۆ ڕووبداتن ئەگەر بێت و سەتا نۆهەتی ئەو هێمایانە کاری پێ بکاتن دەتوانین بڵێن هۆکارێکی زۆری کەمکردنەوەی ڕووداوی هاتوچۆیە یاخود ئەگەر ڕووداوی هاتوچۆش ڕووبداتن شوفێر زەرەرمەند نابێت و بەرامبەرەکەشی ئەوەندە زەرەرمەند زەرەری زیاتر پێ ناگاتن بۆ نمونەگە هەیتمان شوفێرێک بیوێتن لە شەقامێک دەرچێتن خەتێکی سپی ڕاست بێتن ناتوانێتن بە پێشی کەویتن بۆیە شفێر لەو کاتەدا ئەگەر بێت و پابندی ڕێنمایەکانی هاتوچۆ بێتن دوور دەبێت لە ڕووداوی نەخوازراو. ترافیک بە شێوەیەکی مەیدانی و کرداری ئەو سیستمە نیشان دەدات. ئەو گرتە ڤیدیۆیانە ترافیک ئامادەی کردوون. بە ناوی خوای گەورە و میهرەبان. کاتێک فێرخواز دێت بۆ تاقیکردنەوەی مۆڵەتی شۆفێری، بەگوێرەی مۆڵەتی فۆڕمەکەی سواری ئۆتۆمبێلەکە دەبێت. سەرەتای چوونە ناو ئۆتۆمبێلەکەی پشتێنی دڵنیایی دەبەستێتەوە، چونکە پێنج نمرەی لەسەرە. پاشان گێڕێک دەگۆڕێت بەگوێرەی جۆری فۆڕمی مۆڵەتەکەی، ئێستا ئۆتۆماتیکە لە D دایدەنێ و handbrake دادەنێ، ئاوێنەکانی ناو سەیارەی ڕێک دەکاتەوە بەو شێوازەی کە خۆی دەیەوێت و کوشنەکەشی ڕێک دەکاتەوە بە شێوازێک کۆنترۆڵی تەواوی لەسەر تاقیکردنەوەکە هەبێت. کاتێک ئامادە بووی بۆ تاقیکردنەوەکە لە ناو گۆڕەپان، چاوەڕێی ئاگەدارکردنەوەی کۆمپیوتەر دەکەی کە پێت دەڵێ تکایە دەست پێ بکە. کاتێک وتی دەست پێ بکە، دەبێت جۆڵە بە ئۆتۆمبێلەکەت بکەی، چونکە 20 چرکە بمێنیتەوە لە شوێنی خۆت بەر لە دەستپێکردنت دوا دەخرێی. بۆ دەستپێکردنی تاقیکردنەوەی ژمارە هەشتی ئینگلیزی، سێ قۆناغمان هەیە، قۆناغی یەکەم پیتی زێدی ئینگلیزی و دوایی پیتی ئێسی ئینگلیزی کە زیاتر بە ژمارە هەشت ناسراوە، کۆتا قۆناغیش پیتی تیەکەیە کە پارکینگە و هەر قۆناغێکیش دوو خولەکی بۆ هەیە بۆ تەواوکردنی. سەرەتا پیتی زێدەکە. ئێستا ئێمە دەست پێ دەکەین. ئۆتۆمبێلی ژمارە 27 تکایە دەست پێ بکە. دوو خولەکت بۆ هەیە بۆ تەواوکردنی پیتی زێد. نابێ ئۆتۆمبێلەکەت بکەوێتە سەر هێڵە زەردەکە. هەر کاتێک ئۆتۆمبێلەکەت بکەوێتە سەر هێڵە زەردەکە پێنج نمرەت لێ دەشکێ. و نابێ خێرایی ئۆتۆمبێلەکەت لەناو گۆڕەپانی تاقیکردنەوە 20 کیلۆمەتر لە کاتژمێرێکدا زیاتر بێ، واتە دەبێت هەتا کۆتایی تاقیکردنەوەکەت لەناو گۆڕەپان لە خوار 20 کیلۆمەتر بێ خێراییەکەت تا کۆتایی تاقیکردنەوە. دوای تەواوکردنی پیتی زێد، پیتی ئێسی ئینگلیزی دێت. وەک وتم زیاتر بە ژمارە هەشتی ئینگلیزی ناسراوە. سەرەتا بازنەی دەستە ڕاست، دوایی دەستە چەپ. پاش تەواوکردنی پیتی ئێس، کۆتا قۆناغ پیتی تی کە زیاتر بە گەراج ناسراوە. بۆ پیتی تی پێویستە لێرە چەند چرکەیەک بوەستیت و پاشان دەستت بسۆڕێنیەوە یانی سوکان بسۆڕێنیەوە بۆ لای ڕاست هەتا تایەی دواوەت لای شۆفێر واتە لای چەپ ئەکەوێتە بەرامبەر گۆشەی ڕەسیفەکە ئەو کاتە گێڕەکەت دەگۆڕی بۆ R و دەکشێیەوە دواوە بۆ ناو گەراجەکە. لە ناو گەراجەکە گرنگیی تەواو بە ئاوێنەکانت دەدەی هەتا ئەوەندە دێیتە ژوورەوە پێت دەڵێ چوونە ژوورەوەی دروست. چوونە ژوورەوەیەکی دروست. کاتێک گوێت لە ئامێری ئاگادارکردنەوەکە بوو پێی وتی چوونە ژوورەوەی دروست، گەراجەکە بەجێ دەهێڵی و کۆتایی بە تاقیکردنەوەکە دێنی و دەچیە دەرەوە. بەو شێوازە کۆتایی پێ دێنی بە تاقیکردنەوەت بەبێ ئەوەی لە هیچ هێڵێک بدەی پێت دەڵێ پیرۆزە دەرچووی. لە سەرەتا هەتا کۆتایی تاقیکردنەوەی پیتی ئێڵ ئینگلیزی پێویستە خێرایی ئۆتۆمبێلەکەت لە 20 کیلۆمەتر لە کاتژمێرێکدا زیاتر نەبێت، گوێبیستی ئامێری ئاگادارکردنەوەکە بووین و جوڵە بە ئۆتۆمبێلەکەمان دەکەین. ئۆتۆمبێلی ژمارە 27 چوویتە نێو تاقیکردنەوە، تکایە دەست پێ بکە. هەنگاوی یەکەممان دەبێت بوەستیت لێرە لە بەردەم هێڵە سپیەکە دوو تابلۆی ئاگادارکردنەوە هەیە پێویستە لێرە بوەستین کە ئاماژەمان پۆ دەکات بۆ هێڵی پەڕینەوە ئامێری ناو ئۆتۆمبیلەکە ئاماژەت بۆ دەکات بۆ سێ چرکە بوەستیت کاتێک سێ چرکە تەواو دەبێ جوڵە بە ئۆتۆمبیلەکەت دەکەی و دەڕۆی. ئەگەر بێت و شوفێر پابەندی ئەو هێمایانە بێتن کە لە شەقام دانرایە تا ڕادەیەکی زۆر زۆر دوور دەبێت لە ڕووداوەکانی هاتوچۆ بۆ نمونە ئەگەر شوفێرێک زانیاری تەواوی هەبیتن لەسەر هێماکانی هاتوچۆ بۆ نمونە سێ گۆشەی سۆر واتە ئاگادارکردنەوەی شوفێرە ئەگەر زانیاریت هەبیتن واتە چەند مەترێک مابی بۆ نمونە تاسە دێتە پێشت یاخود ترافیکە یاخود پەڕ هێڵی پەڕینەوەیە یاخود بەردەم قوتابخانەیە ئەگەر بێت و زانیارتە بێت بە چەند مەترێک پێش ئەوەی بگەیە ئەو هێمایە شوفێر ئاگادار دەکرێتەوە بۆ ئەوەی ستۆپەچی دەکاتن پێش ئەوەی بگاتە ئەو تاسێ یاخود ترافیکە یاخود هێڵی پەڕینەوەیە یاخود جادەکە تەسک دەبێتەوە بە ئاراستەی چەپ یان لە هەردوو لە تەسک دەبێتەوە بۆیە هەرچەندە شوفێران گرنگی بە هێماکانی هاتوچۆ بدەن و زانیاریان لەسەر هەبێت ڕوودا پابەند بن ڕووداوەکان کەمتر دەبن. پاشان هەنگاوی خێرایی زیادکردنمان هەیە. تەنها لێرە دەبێ خێراییەکەت زیاد بکەیت. کاتێک ئۆتۆمبێلەکەت لە تابلۆی ئاگادارکردنەوەی یەکەم تێپەڕ بوو، ئەو کاتە خێراییەکەت زیاد دەکەی لە 20 کیلۆمەتر بۆ 30 کیلۆمەتر لە کاژێرێکدا. دەمانێت ئەو سیستمە بۆ هۆشیاری فێرخوازان و شۆفێران نیشان بدەین کە لە ئەگەری پابەندبوونمان بە ڕێنمایەکان و زمانی هاتوچۆ و تاقیکردنەوەکان، ئەوا ڕووداوەکان بە ڕێژەیەکی زۆر کەم دەبێتەوە و تووشی ڕووداو نابین. بەپێی ئاماری بەشی دەرهێنانی مۆڵەت لە هاتوچۆی هەولێر سەبارەت بە تاقیکردنەوەی هێماکان و میکانیک و زارەکی لە مانگی شەشی ئەمساڵ لە کۆی 2196 کەس کە بەشداری تاقیکردنەوەکانیان کردووە نزیکەی 1260 کەس لەو تاقیکردنەوانە دەرچوون، زیاتر لە 936 کەس لەو تاقیکردنەوانە دەرنەچوون. لە تاقیکردنەوەکانی زارەکی لە کۆی 614 کەس نزیکەی 80 کەس لەم تاقیکردنەوانە دەرنەچوون. لە هەر کامێک لەو گەراجانە ئۆتۆمبێلی تێدا نەبوو ئامادە بوو بۆ پارکینگ، دەتوانی پارکینگی ئۆتۆمبێلەکەت بکەی. سەرەتا ئۆتۆمبێلەکەت دەبەیە پێش ئەو پارکینگەی دەتەوێت بۆی بچیت و پاشان دەکشێیەوە دواوە واتە دەچیە دواوە ئۆتۆمبێلەکەت بە گوێرەی ئەو ئاوێنەی کە سەرەتا بۆ خۆتت ڕێک کردوێتەوە یەکەم جار دەستت تەواو دەشێنیەوە بۆ لای ڕاست واتە بۆ لای سەکن هەتا ئامێری ئاگادارکردنەوەکە ئاگادارت دەکاتەوە بە دەنگێک، پاشان ئۆتۆمبێلەکەت ڕادەگری، بە پێچەوانەوە دەستت دەسوڕێنیەوە یا واتە پێچی پێ دەکەیەوە بۆ لای چەپ واتە بۆ لای شۆفێر. ئەگەر ترافیک لایتەکە چرای سوور یاخود زەرد هەڵکرابوو لەبەردەم هێڵە سپیەکە ئەوەستین تاکو چرای سەوزمان بۆ هەڵدەکرێ و ئاماژە بە ڕۆشتنمان دەکا. بە هیچ شێوازێک جۆڵە بە ئۆتۆمبێل ناکەی تاخود تا ئەو کاتەی چرای سەوز هەڵدەکرێت. کە چرای سەوز هەڵکرا، نزیک دەبینەوە لە هێڵی کۆتایی و بە بەردەوامی خێرای ئۆتۆمبیلەکەمان لە 20 کیلۆمەتر لە کاتژێرێکا زیاتر نابێت. سەبارەت بە هۆکاری پابەندنەبوونی بەشێک لە شۆفێران و ئەنجامدانی سەرپێچی بە شێوەیەکی بەردەوام و ڕاهێنەر و فێرکاری شۆفێران دەبینین. ئەو وەک مامۆستایەک لە نوسینگەی فێرکاری شۆفێران بە هۆکار و کەمتەرخەم دەزانێت. پابەند نەبوونی شۆفێران بە ڕێنمایی و یاساکانی هاتوچۆ، هەروەها پابەند نەبوونیان بە هێماکان یاخود نەبوونی زانیاری لە سەر هێماکان، شۆفێر زۆر شۆفێر هەیە کە هیچ ڕێنمایەک یان هیچ زانیاریکی لەسەر هێماکانی هاتوچۆ نییە. هەروەها هەندێک کات سەرقاڵبوونی شۆفێر بە مۆبایل لە کاتی شۆفێریدا ڕووداوی هاتوچۆی لێدەکەوێتەوە یاخود گرنگی نەدان بە شوێنی پەڕینەوە لەلایەن پیادەوە یاخود گرنگی نەدان بە گڵۆپەکانی هاتوچۆ لەلایەن پیادەوە ڕووداوی هاتوچۆی لێدەکەوێتەوە هەروەها زۆربوونی تاسەکان یاخود نەبوونی هێمار بۆ تاسەکان ڕووداوی هاتوچۆی لێدەکەوێتەوە. بێتاقەتی شۆفێر یاخود ماندوێتی هەندێک لە شۆفێرەکان بەتایبەتی شۆفێری تەکسی کە زۆر جار کێشەی کۆمەڵایەتی و شەڕی سەرجادەشی لێ دەکەوێتەوە و یەکێک لە هۆکارە هەرە گرنگەکان کە ڕووداوی هاتوچۆ لێ دەکەوێتەوە تیژڕۆیی یاخود پێشبڕکی نێوان شۆفێرەکانە بە تایبەتی شۆفێرە مێرد منداڵەکان هەندێک جاریش خراپی ڕێگەوبان ڕووداوی هاتوچۆ لێ دەکەوێتەوە. نووسینگەکانی شۆفێری بەش بە حاڵی خۆیان تەواوی ئەو زانیاریانەی کە پێویستە بە شۆفێرەکانی دەدەن و پابەندن بەو یاسا و ڕێنمایانەی کە بەڕێوەبەرایەتی هاتوچۆ بۆیان دیاری کردووە، بەڵام کێشەکە لەوەدایە هەموو کەس لە ڕێگەی نووسینگەکان خۆیان فێری شۆفێری ناکەن، بەڵکو زۆر کەس لەلایەن ماڵەوە خۆی فێری ڕاهێنان دەکات کە ئەمەش کێشەیەکی هەڵەیە لەبەرئەوەی ئەو کەسەی کە لە ماڵەوە فێر دەکرێت ئەو زانیاریانە یاخود ئەو یاسانەی کە وا پێویستە بە تەواوەتی پێی ناگات چونکە جیاوازە ئێمە بە شێوەیەکی ئەکادیمی و بەپێی ڕێنمایەکانی بەپێی یاساکانی هاتوچۆ فێری شۆفێریان دەکەن بەڵام ئەوان لە لە ماڵەوە بەبێ ئەوەی هیچ زانیاریەکیان هەبێت لەسەر یاساکان فێری شۆفێری دەکرێن کە ئەمەش کێشەی تێدا دەکەوێتەوە. چ بکرێت بۆی ڕووداوەکان کەم بکرێتەوە؟ یەکەم کە پێویستە کۆنتاکتێکی یانی پتەو لە بەینی نووسینگەکانی شۆفێری و بەڕێوەبەرایەتی هاتچۆ هەبێتن. بۆ نموونە دەکرێت فۆرم یاخود ئیستمارە نەدرێت بە کەسێک کە لە نووسینگەکانی ڕاهێنان یانی لە نووسینگەکانی شۆفێری ڕاهێنانی نەکردبێت. ئەوە یەکەم شت. پاشان دەکرێت نووسینگەکان وەکو فێرکردن لە نووسینگەکانی شۆفێری ئەو کەسانەی کە دەچن بۆ لایان ئەو فێرخوازانە لە ماوەی چەند ڕۆژێکدا فێری ئەو یاسانە و ئەو هێمانە و تابڵۆیانە بکرێت بۆی بتوانێت لە ڕێگادا یا لە کاتی شۆفێریدا بەکاریان بێنێت حەتا دوور بێت لە ڕووداوەکانی هاتچۆدا. پابەندبوونی شۆفێران بە ڕێنمایی و یاساکانی هاتوچۆ زیانە گیانی و مادیەکان کەمتر دەکاتەوە، بەمەش کۆمەڵگەیەکی هۆشیار دروست دەبێت و پارێزراو دەبین.